یەکێتر لە هۆکارەکانی خەم و خەفەتی ئێمە ئا ئەوەیە قورئان ناخوێنین ئەهلی قورئان نین بەس مانگی ڕەمەزان قورئان نەخوێنین پیاوی چاکین مبارەکین بەس دوای مانگی ڕەمەزان قورئان کوا لە کوێی هەڵیگرە بۆ ڕەمەزانەکەی تر ئەزانی خوای گەورە چی دەفەرمێ قل هو للذين آمنوا هدى وشفاء قورئانی پیرۆز هیدایەتە ڕێنمونیە وشیفایە سەیری کەن وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين خوای گەورە لە قورئان دا قورئان بە چی ناو دەبا بە شیفا نەک دەوا ئەقر دەوا و شیفا فەرقیە ئێستا ئێمە دەوایە دەخۆین حەپێ دەخۆین دەرمانێ دەخۆین دەوایەکە بەڵام جارێ چاکمان ناکاتەوە شیفا ئەوەیە کە تۆ چاک بیتەوە خوای گەورە دەفەرمێ قورئان شیفایە بۆ نەخۆشی دڵ بۆ حەسادەت بۆ ڕقوچینە بۆ خەم و خەفەت بۆ بێتاقەتی بۆ دڵتەنگی شیفایە و لە لاوی ئەبا و کۆتایی پێ دێنێت بەڵام ئێمە قورئان دەخوێن دڵمان لای قورئانەکە نییە نازانین لە کوێ دەڕۆین چەندێکمان خوێناوە دڵمان لە شوێنێکی ترە بۆیە دڵەکەمان شیفای بۆ نایەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەیفەرموو دوعای دەکرد دەیفەرموو خوایە گیان ئەن تجعل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي خوایە گیان قورئان بکەیتە بەهاری دڵم بەهار چەندێ جوانە زەوی زیندوو دەبێتەوە دەیفەرموو خوایە گیان بە قورئان دڵم زیندوو کەیتەوە دڵم پڕکەی لە نور وجلاء حزنی خوایە قورئان بکەیتە لابەری خەم و خەفەت و پەژارەکانم کەواتە قورئان شیفایە نەک دەوا شیفایە چاک دەکاتەوە قورئان بخوێنە دڵخۆشی خواناسانی پێشوو بۆچی دڵخۆش بوون هەر گوێیان بە دنیا نەبوو چونکە قورئان لە ناو دڵیانە کاریگەری هەبوو ئیمامی محەممەدی کوری واسع ڕەحمەتی خوای لێبێ ئاوە نانی وشکێکە ناو ئاوە ئە ئاوای خوارد ئەی فەرموو هەر کەسێ قەناعەتی بەمە هەبێ احتیاجی کەس نابێ تەواو دڵەکان پڕەبێ لە شیفا پڕەبێ لە خۆشی و شادی مرتاحەبی مرتاح بەڵام ئێمە چونکە ئەهلی قورئان نین ئەهلی خەم و خەفەتین بەردەوام خەم و خەفەتمان ئێڵەی کەشتێکەمان کوردوەتەنی لە ئاوا غەرق بۆ نقم بووە ئەمە هۆکارەکەی وێ پشتمان لە قورئان کردووە ئاگامان لە قورئان نەماوە خوا ڕەحمە لێ بکە یا ڕەبی خوای هیدایەتمان دەی ئاخرمان بەخێر بگێڕ.